ریلمی بەردەوامە لە موبایل ناوازەکانی بە نرخە گونجاوەکانی خۆشەویستانم. ئەو جارە موبایلێک تری خستۆتە بازاڕ C25 کە لە نێوان ئاسنزم ئاسمام ناوەندە. خۆی سیەکان ئاسنزمە بەڵام ئەو جارە خۆی گەیاندوتە تا ڕادەیەک ئاسمام ناوەند. لەگەڵم بن ڤیدیۆیەکی زۆر ناوازەیە نرخەکەشی زۆر زۆر گونجاوە. سلامی خواتان لبید خوشویستانم هاورانم زانتان لگل لکنال زیزان خوشویستان نو ویدیوی باسی موبایلی ریلمی C25 دکین که پاکتکی دکین و پیداتونو یکشی بو دکین خوشویستانم او موبایلی ککن موبایلانی که استا زور زور پیویستا بو ایما لبروی خواتان دزانن گرانبونی دولار و اشتیوا خلق ندو موبایلی هرزان دگره و گنزایش بی او موبایلی که اول دو دگرن باتریەکی 6000 چارە سەرکەرێکی گونجاوە کە دەتوانی یاریشی پێ بکەیت بەبێ کێشە بەپێی نرخەکەی و هەروەها کامیرەکەشی گونجاوە جگە لەوەی باتریەکەشی هەر تەواو نابێت 6000 خۆشویستانم موبایلێکی زۆر گونجاوە با پاکەتەکەی بکەینەوە پێداچونەوەشی بۆ بکەین لەنێو پاکەتەکە پاکەتێک تریدایە کە بەرگێکی ڕوونی شەفاف تێدایە بۆ پاراستنی موبایلەکە لەگەڵ لەرزین سیمکارت و کەتەلۆکەکانی و هەروەها موبایلەکە دواتر باسی لێوە دەکەن لە دی وژێرەوەش بارگاوی کەرەوەکە تێدایە کە توانای 18 واتی هەیە خێرایە و هەروەها کێبڵی بارگاوی کەرەوەکەشا کە لە جۆری USB Type-C ئەویشیان بە هەمان شێوە پشتگیری بارگاویکردنەوە خێرا دەکات موبایلەکە وەکو دەبینن ڕەنگەکەی شینێکی کاڵە و هەروەها شوێنی پەنجەمۆریشی لە دی و پشتەوەیە و بە گەورەی نووسراوە ڕیەلمی دیزاینێکی جوان و ڕێکی هەیە سەرەتا باباسی دیزاینەکەی بکەین دیزاینەکەی پشتەکەی پلاستیکە و ماتە شوێنی 50 دەرناکەوێت شتێکی جوانە و خەت لێرەیە بە گەورەی نووسراوە ڕیەلمی و هەروەها پەنجەمۆرەکەشی لە دوو پشتەوەیە کە زۆر زۆر خێرایە بەڕاستی ئافەرین موبایلێکی بۆ ئاستە ئەو پەنجەمۆرە خێرایە بزانە هەر بە ئاستەم 50 دەگی نیە یەکسەر زۆر زۆر خێرایە پەنجەمۆرەکەی و ئەگەر سەیریشی کە لە دیوی خوارەوە دەرچێت بلندگۆیە کە یەک بلندگۆی هەیە مۆنۆیە و هەروەها USB Type-C ئەو خەبەرێکی خۆشە چونکە لەو جۆرە لە ئاست نزمەکان تا ئێستا مایکرۆ USB بەکاردەین و زۆربەی کۆمپانیاکان بەڵام ئەوە ئێستا کردوتێ USB Type-C کە شتێکی زۆر باشە و هەروەها هێدفۆنە شوێنی هێدفۆنی هەیە ئەوەشیان دووبارە شتێکی زۆر زۆر ناوازەیە لە دیوی سەرەوە شتێکی وانییە لە دیوی چەپی شوێنی سیمکارتەکانە لەگەڵ مێمۆری و هەروەها لە دیوی ڕاستیش سەیری دەکەی ڤۆلیۆمەکانە لەگەڵ دوگمەی پاورەکەیتی یەک گلەیم لە دیزاینەکەی هەیە ئەوشەوەی هەندێک ئەستوورە یعنی فیکنیسی زۆرە کێشەکەی تا ڕادەیەک باشترە چونکە پلاستیکە زۆر قورسی نەکردێت هۆکاری ئەستوربوونەکەش بێگومان پاتری 6000 هەموو موبایلێکە پاتریەکی 6000 5000 بەرەو سەرەوە لەسەر بێت ئەستور دەبێت بۆ یە ئێستا کۆمپانیاکان زۆر بەیان باتریەکان کەم دەکەنەوە بەڵام باتری شتێکی زۆر زەروورە تۆ ئەگەر شتێکت کرد دەبێت یەکێکی بکەی قوربانی یان جوانیەکەی یانیش باتریەکەی ئێستاش بابێنە سەر ڕووماکەی واتە دیسپلەیەکەی ڕووماکەی قەبارەکەی 6.5 ئینجە زۆر گونجاوە لە جۆری IPS LCD کە IPS LCD بۆ موبایلێکی ئەوە ئاساییە تەوان موبایلێک بۆ نرخە لەو ئاستەراوە دەبێت و هەروەها ڕەزەلۆشنەکەشی 720 بە 1600 ئەوە کێشە نیە بۆ زۆربەی ئەو کەسانەی موبایل بەکاردێنن بۆ کارڕاپەڕاندنی ڕۆژانەیان یاخود بۆ گەیمکردنیش بەڵام نانەوێت زۆر بە کواڵەتی بەرزیاری پێ بکەن ئەوەی بەدڵمە چیە لەو موبایلدا هەیە لە سیستەمەکەی خۆی ئەندرۆیدە ئەندرۆیدەکەشی تازەی 11 و هەروەها ڕووکارەکەشی ڕیەلمی UI 12 ئەو زۆر مهمە چونکە UI 12 لەگەڵ موبایلەکە خۆیدێ بەڕاستی لە ڕووی سیستەمەوە تازەترین ئەپدەیتی بۆ لەسرە هەم لە ڕووی ڕووکارەکەی هەم سیستەمەکەی بۆ دەندراو ئەندرۆیدەکەی تازەترینە ڕووکاری ڕیەلمی UI 12 زۆر زۆر شتێکی ناوازەیە خۆی ڕیەلمی UI ئەمە زۆر بەدڵمە 12 زۆر شتی بۆ هێناوە کەستەمایزیشنی زۆر زۆری تێدایە واتە دەستکاری دەکەی بە کەیفی خۆت ئایکۆنەکانی گەورە دەکەی گچکە دەکەی شێوەی دەگۆڕی ڕووکارێکی پاک و خاوێن زۆر بەرنامەی بێمانای لەگەڵ نایە خۆی لەگەڵی کە دێتن پێ دەوترێت pre-installed by default بەرنامی زیادیان لە ناودارە ناوە یاری شتیان بۆ دانە ناوە ڕیکلام و شتی تێدا نیە بەڕاستی ڕووکارەکەی زۆر خاوێنە و زۆریش ئاسانە بەکارهێنانی و زۆریش خێرایە ئێستاش بزانین موبایلەکە لە چ پێک هاتووە هاردوێرەکەی هیلیۆ G70 بۆ بەکار هاتووە G70 دائیمەن جیەکان لە هیلیۆ گەیمینگە گەیمینگ بەڵام بە ئاستی خۆی نەک بڵێم باشترینە بۆ گەیمینگ جیەکان بۆ گەیمینگە لە ئاستی ئەوە گەیمینگی باشە من PUBG بێداخ کردەوە بەڕاستی چاوەڕم نەدەکرد کە HD های بخوێنێتەوە هەروەها سموث ئەلترا واتە شتێکی زۆر زۆر باشە موبایلێک بەو نرخە کەمەی توانای ئەوەی هەیە بۆ PUBG یاریەکانی کەش هەمووی بەبێ کێشە دەخوێنێتەوە من ناڵێم پێرفێکتە بۆ گەیمینگ بەڵام زۆر زۆر باشە کەسانێک دەڵێ گەمەی دەکەم حەز دەکەم بە سەعات گەمێ بکە 6000 باتریەکەشی ئەو خەبەرێکی زۆر زۆر خۆشە بە کەیفی خۆت یاری بکە یاریەکەشت هیچ کێشت نییە ناڵێم دەتوانی بە سموث ئەلترا یاری پێ بکەی FPS-ێکی باشە چلت هەیە بارگاوی کەرەوەکەشی زۆر زۆر باشە ئەویش 18 واتە 18 وات بۆ ئەو ئاستە کێشە نییە واتە بارگاوی کەرەوەکەشی خێرایە لە ڕووی ڕام و بیرگەوە دوو جۆری هەیە ئەوەی لە بەردەستی ئێمەیە ڕام چارە بە بیرگەی 128 بەڵام ڕام چاری هەیە بە بیرگەی 64 هەردوو جۆری هەیە نرخەکانیشیان جیاوازە دوایان پێتان دەڵێم ئێستاش بێنە سەر کامیرەکانی بەڕاستی ئەوەی سەرسامی کردم زۆر جگە لە باتری ناوازەکەی و هەروەها پرۆسەرەکەشی زۆر باشە چارەسەرکەرەکەی کامیرەکانی
زور زور سیره. سلوش مگاپیکسل با 2 مگاپیکسل با 2 مگاپیکسل. سلوش تکی کامیر سرکه که خوشبستانم. ورن پیگر لبحرکه لآوکه سماب کلی. دائما زوزو من دت میمی. انزاله ورن پیگر بر واب کسر سامی کردم. کامیر سرکه که سلوش مگاپیکسل که زور زور جوانه بینه. رنگ کانی جوانه. اکسپوزر که واترونه که کی باز ورده گلی لبر بیه هایی نکشی تراده گوره فوکال که زور باشه. 1.8 واترونه که کی باز ورده گلی. نوینی اپل کشتارن پیگر تصورم ندکن او کامیر وابد. آوکشم پیگر تراده جوانه. کزومی دکم زور زور زومی دکم بیگمان تک دتیل. بر وقت سلاح مگاپیکسل بالام باگشتی زور زور نوازه کامیر که بر واب که بطلتان دبید. با اون نرخ پیدا او موبایل کامیر که سرسام دکه ایو جگه سیری کرد. لکه شوانش خراب نیه. بطایبت یک نایت مودکی پیکی. نایت مودکی پیکی رونکی که باز ورده گرد. نروی ویدیو اشتوانه 1080x60 FPS یا خود 720x60 FPS یعنی CFPS. ویدیو کشی خراب نیه زور گنزاوه براستی لطاو استی موبایل کم نرخ که ویدیو که زور زور گنزاوه زور لی رازیم. و هر واقع کامیر ماکرو کشی زور گنزاوه اصایی 2 مگاپیکسل و زور به موبایل کن که با پاره که 2 اونده یا موبایل که از بامنانده ماکرو که هر او زوره کوالتی که لنزی که و با وردیش تکاند با دیار دکار و هر واقع کامیر پورتریت کشی خراب نیه که 2 مگاپیکسل اویش بگو من گنزاوه نه زور باشه و نه خرابش. کامیر سلفی که لگل وی 8 مگاپیکسل اویش گلی یکی اوتوم نیه گنزاوه ممنانده زور زور آسایی. تماشام کرد وینا کارم پیکر زومیشم پیکر. هنده کستم کرد یعنی زیاد لحظ سپیکر دبو. یعنی رنگ که کمی رنجی خوم نبود رنجی پیستم نبود. بلام بگشتی میشیان خراب نی. اول کامیر کانی بود که حزم کرد باسی که این هاو رانم. استا بین استر نتخکی و دواتریش لعنی باش و خراب کانی. و تا خالا لوازو به هزه کانی موبایل کتان بوده خمارو نتخکی. رام توار با 64 کی با 135 دلار است در بازار کانی کردستان عراق بردسته. و هر وها رام توار با 128 کی اویل بردستی امیا اویان با 135 دلار و تعداد دلار فرقیه. لبوده دلاری 128 کی دتوان بکرم. خالا به هزه کانی موبایلت یا سرتا باتری که 6000 براستی زور زور شازه. با کیفی خود و کاری بینه. لبیر دت تو کی برگای بکیو. او یک خالا به هزه کانی. خالی به هزه دومی تی کامیل کیتی کامیل سرکه کی براستی سرسامی کردم. با اون نرخ کامیره کی وقت بذار نکه بر واب که و هر واب پروسسور کنشی ایش خراب نیه تازه سرکه که بذار زدی خراب نیه موبایل اسم ما اون دکان دوتایی پاپ جی به HD های اش بیب که یا خود سمود الترا براستی ایش انجی هفته خراب نیه با گیمینگش دبید و با کارنامی اسایش زور زور باشه ای خاله لوازه کنیت یا خاله لوازه کنی یا کمیش دوی 720 اگر وی IPS LCD هر دبید آبی 720 او یک لخاله لوازه کنی لرماکی و هر واب هندیکش قبی یعنی هندیک استوره یکی هه اوج دوباره دگرت و سر باتری که بروی باتری که زور گوریه اگر نه بگشتی کاتک سری که خالی لوازی او توانیت سو کنر خکی زور زور کمه بچین خالی لوازی لی بدوزین لوازیات قدری لی دکین بلام خاله به هزکانی زالا بسر خاله لوازکانی خوش بستانم موبایل که آسایی که بیکری به بیوی که پشیمان بیو امر پارک زور پینا داوا سریش لکه یاری خود پیدا کهی باتری که زور باشا برگاوی کرو کشی خیر آیا وروا کامیره کشی زور گنزاوا و تا هیچ ضرر نکه بکری هیچ پشیمان نبیو خوش بستانم بایمون پیشنیاری دکم زور زور سپاستان دکم تا ویدیو دهاتو بخواتن نسپرم خواتن دکم.